عزیزانم کاتتان باش هیوادارم همیشه باش و تەندروست بن خۆشەویستانم لەم ڤیدیۆ لە باسی ئەوە دەکەین فێربوونی زمانی عەرەبی بۆ مناڵان ئێمە سەوەشتا ڤیدیۆمان بۆ دیاری کردوون بە شێوازێکی زۆر جوان و باش ینی ئەنگاو بە ئەنگاو چۆن مناڵە فێری زمانی عەرەبی بێ ئیتر هەروە نمونەی لەگەڵایە بۆ نەڵێ شووتی بە عەرەبیەکەی نووسی هەروە وێنەی شووتی ئەگەر نیشانەیە سەوەشتا ڤیدیۆی ڕێکوپێکە لێرەدا یەکە خوارەوەمە هەموو ڤیدیۆکانە باشە عزیزان ینی ئەگە مناڵەکە سێرم ڤیدیۆانەکە بە دڵنیایەوە زۆر زۆر ینی ئیستفادەی زۆری لێکا بەڕاستی چونکە هەمووی بە دەنگ و بە وێنەیە وە ئێمەش ئینشاڵڵا هەر لینکەکەی لە کۆمێنتا دانم هەروە لەژێر ڤیدیۆکەش دانم لە یوتوبە لە کۆمێنت و لەژێر ڤیدیۆکە لینکی ئەم پلەیلیستە دانم کە 180 ڤیدیۆیە بۆی مناڵەکە ئینشاڵڵا فێری زمانی عەرەبی بێت و ئیستفادەیەکی زۆر باشی لێ بکات تا ڤیدیۆیەکی تر بەخواتانە سپێرم خواتان لەگەڵ